لە سەردەمێکا ئاوا بوو کە پێویستییەکی حەتمی کۆمەڵگا بوو، چونکە تا ئەو کات ناوەندە هونەرییەکان زۆر کەم بوون. ئێرە تەنیا گەلەرییەکی ئاسایی نییە، بەڵکو ناوەندێکی ڕۆشنبیری و پێگەی ئەدیبان و هونەردۆستانە. فۆڕمی ماڵەکە بریتی بوو لە ژێرزەمین و ژێرزەمینێک کە بریتی بوو لە شوێنی شتی زیایی ماڵی تێکراوانە. سەرەتا بیرم لەوە کردەوە کە بیکەم بە ستۆدیۆ، ستۆدیۆیەک بۆ ئیشکردنی خۆم. ئەو سەردەمەی کە من دەستم پێکرد، شار نەوعێکی کە بووە، زانی هیچ ناوەندێکی چالاکیی ئەوتۆ نەبوو بۆ ئیشکردنەوانە. بڕیارم دا بیکەمە گەلەری و هەم نمایشی ئیشی خۆمی تیا بێ و هەم ئیشی ئەو برادەرانەی کە لەو مەجالەیا ئیش ئەکەن. گەلەری ئارام ئەو گەلەرییەی 18 ساڵە بۆتە ناوەندێک بۆ کۆبوونەوەی ڕۆشنبیران و هونەرمەندان و کەسایەتییەکانی شار. چەندین کۆڕ و کۆبوونەوەی ئەدەبی و هونەری و کەلتووری لە خۆی گرتووە. ئارام عەلی و هاوژین و مناڵەکانی خێزانێکی هونەرمەندن، بەشێکی ماڵەکەیان کردۆتە گەلەری بە ناوی گەلەری ئارام، ئەو دەڵێت گەلەریەکەی تەنیا نمایشی کارە هونەریەکانیان لەخۆی ناگرێت، بەڵکو ماڵێکە بۆ گفتوگۆ و ئاڵوگۆڕی فکر و بیروڕا جیاوازەکان، بەدەر لەوەی چەندین چالاکی و نمایشی هونەری تێدا ئەنجامدراوە. وە شتێکی کە هەیە کە لە گرنگە لەگەڵ خودی لەوحەیە و لەگەڵ ئەم بەشەی هونەر ئەوەیە کە ئەدەب ئەبێ حزوری هەبێ تیایا و مۆزیک ئەبێ هەبێ و فلم هەبێ. ئەم گەلەریە وەزیفەکەی بەس چاو نەبێ یانی بەس چاو سەیر کەیت و بڕۆیت و پێویستت بەوەیە قسە بکەیت و گفتوگۆ بکەیت و لە شتەکان تێبگەیت. و زۆرێک لەو بابەتانەی کە کراوە ڕەنگە زۆرێک لە خوێندکار و ئەوانەی کە تازە لەو بوارەیا ئیشیان کردووە زۆر کاری نوێیان بینیوە، زۆر گفتوگۆی نوێیان بینیوە کە هەستیان پێ نەکردووە، چونکە لە بیرت نەچێ لەو زەمەنەیا مەسەلەن دنیای نێت و ئەوانە وەکوو ئێستا نەبوو و هیچ شتێکت دەست ناکەوت و زۆرینەی ئەو شتانەی کە پیشانمان داوە زۆرێکی لە دەرەوە بۆمان ئەهات. و ئەو سەردەمە حەتا لە ڕێی کاسێتی ڤیدیۆوە عەرزی ئەو ئیشانەمان ئەکرد و ئی فەنانە عالەمیەکان و هیچ جۆرێک لە ئیشە تازەکانی کە لە دنیای هونەرمەندەکان دەستی بۆ بن. ئەمەی کە ئێستا لە گەلەریەکەی بینی یەک collection ە تەنها ئیشی منی تیا نییە و بەشێکی ئیشی خانمەکەمە و ئەو تەکنیکێکی زۆر جیاواز ئیشەکە کە بریتە لە تەقەڵکاری و پەڕۆ و بەکارهێنانەوەی کۆمەڵێ ئەلەو مەوادانی کە فرێ درێ. بەشێکی کەیان هەندێ لە ئیشی کچەکەمە کە ئەویش دیسانەوە دەستێکی هەیە لە ڕەسم وەلەو ئیختساسەکەی ئەو زیاتر کۆمپیوتەر و ئەوانەیە. دوو کچەکەی کەم یەکیان مۆزیسیان و گۆرانیبێژە و عازف پیانۆیە و پیان لێرە training و شتەکانی خۆی ئەکات، ئەوی کەشیانم عازفی گیتار ئەکات. یانی بە گشتی خانەوادەکە زۆر نزیکە لە دنیای هونەرەوە و ئیشی تیا ئەکەن، لەبەرئەوە هەموو ئیشەکانی هەموومان لێرەیە. ئارام عەلی هونەرمەند خاوەنی چەندین پێشانگای تایبەت بە خۆیەتی لە کوردستان و دەرەوەی کوردستان، لە ئێستاشدا لە گەلەرییە تایبەتەکەی خۆی خەریکی نمایشی کارەکانیەتی، بەڵام نیگەرانە لە دۆخی ئێستای هونەری کوردی. تا ئێستا سێ بۆ چوار پێشانگای تایبەتیم هەیە، یەکێک لەو پێشانگایانەم لە وڵاتی میسڕ لە قاهیرە کردۆتەوە، بەشداری کۆمەڵێک سمپۆزیۆم و ئەو پڕۆژە هونەریانەی کە لە دەرەوەی وڵات کراوە وەکو قەتەڕ و هەندێ لە شارەکانی کە بەشداریم تیا کردووە. پێویستە هەدەفێکت هەبێ کە بۆ پێشانگاکەی و چی تازەت کردووە لە ئیش کردنا و چ تەجروبەیەکە کاتێ خەڵک بیبینێت. یانی بە خۆی بە بڕوای من کردنەوەی پێشانگا مەسولیەتێکی گەورەیە، پێشانگا هەر ئەوە نیە ڕەقەم کۆکەیتەوە کە چەند پێشانگات هەیە. سەیرەکەی زۆرینەی بینەر تۆراوە لەو پێشانگایانە یاخود ئەوەنە پێشانگاکان ئەمەنە دووبارەن ئەمەنە فۆڕمەکانی نزیکن لەیەکەوە. یانی من بۆ خۆم زۆر پێشانگا هەیە زۆر گرنگ نییە بەلامەوە بچم بیبینم. بەداخەوە لێرە دۆخی هونەر بە گشتیەکەی تەنها شێوەکاری نییە هەموو بەشەکانی بێ ئەندازە لاواز بووە. من زۆر جار کاریگەری ژیان، کاریگەری سیاسەت، کارگەری کەلتور، کارگەری زۆر شت تەئسیرت تێکا کە ئوسلوب و ستایلت دەگۆڕێ لە ئیش کردنا و هەر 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 زەمەنە و هینی خۆی هەیە. یانی من بە کۆمەڵ مەراحیلی زۆرا تێپەڕیوم تا ئێستا فۆڕمی ئیش کردنەکەم زیاتر تەعبیرییە، فیگۆراتیفن ئەزانی و فیگۆرەکانیشم زۆربەی فیگۆری زۆر شێواو و هینن. فیگۆرێکی واقعی نین و فیگۆرێکە فرەلایەرە و بۆم لەحزەیە ئێستا حەزەکەم وا ئیش کەم چونکە فیگۆر لای من سەنتەرە لەناو ئیشەکانما. ئارام عەلی و گەلەریەکەی ناوێکی دیاری هونەری کوردین. ئارام بە ڕۆحی هونەری و باکگراوندێکی فکری تێرەوە بەردەوامە لە کارەکانی. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.